طلاو برزان من سوارا بازرگانی بپی سردم و کاتو بارودوخ گرانکاری بسرداد کسیگ لرابردو دا یخون لکون دا کاتیگ برهمی که هبوا بونمونه مس یا برهم خوراک یکن یعن هر برهمی که تر کاتیگ ویستوی تی ام برهم بفروشت یعن ساغیب کاتو لناوچه که چوه با ناوچه که تر دواتر قناقه که گره با درست کرنی دوکان و اتش تکه پیچوانه با اینجا مشترکان هاتن با دوکانکان با بینینی برهم کن و هر وها باشترین دوکان او دوکانه بو کلشونی که قربالا قابل دلنیام زوربتان بستوتانه کاتیگ بستوتانه دوکانێک دابنێن پیانوتون لەو شوێنە دایمەنێن چونکە ئەو شوێنە مردووە مردوو واتە شوێنەکە قەرەباڵەخ نییە ئێستا لەم سەردەمەدا شتەکان گۆڕاوە بۆ ئەوەی بەرهەمەکەت زۆرترین بینەری هەبێت پێویستت بە سۆشال میدیایەکی چالاک و دروستکردنی ڕیکلامێکی بازرگانی گونجاوە من ئەپرسم بۆ دروستکردنی ڕیکلامێکی بازرگانی بۆ ئەوەی بچێتە ناو خەڵک و خەڵک بەدڵیان بێت پێویستە چی بکرێت لە کۆمێنتی ئەم ڤیدیۆیە وەڵامیان پرسیارەمان بۆ بنووسن